میرزا عەبدولقادری پاوەیی لە لەکەی گوناهدا دەڵێ: یاران وەیادم یاران وەیادم، لەکەی گونای وێم ئاما وەیادم، لە دارولحیساب کێبەی وەدادم، وەسیا سەنگی بام یا چۆن دڵشادم، مەرزاتی کەریم ناکەرەم پێشن، ببەخش و گونام وەرنە چارچێشن. شەیتان پیاڵەی وێژداوە دەسم، وە بادەی عوسیان دەروون کردمەسم، وێران کردیانەی دڵی دەربەسم، کەمان مەینەتدا نەڕووی شەسم، وەختی ئامای مەرگ ئەجەل پەی قەسم، پەنام بەردوەلای شای فەریاد ڕەسم. مەرهەر خوداوەند دەوای دەرپێشن، ببەخش و گونام وەرنە چارچێشن، وە بەرزی هەردان کۆساران کاوان، پەیوێم بار کردن بارخانەی تاوان، تەقسیرین چون وەڵ خامە فراوان، بۆش وە پای کەیوان هەفتەمین یاوان، کەیفی گومڕاهی منیش تاونان، مەندەن وە هیممەت کەرەم فراوان، مەرتاقی لاڕەی بێیار و خوێشن، ببەخش و گۆنام وەرنە چارچێشن، سرم پەی سەودای ناهەقان بەرزەن، گۆش پەی گرتەی گۆش سەرمەشقان هەرزەن، زوانم پەی زەم تووتی سەر عەرزەن، پەی ئیفشای عاڵەم ناڵەم سەد تەرزەن، دوورم جەتاعەت مەزان و فەرزەن، گشت نەکەردەنم تا مەحشەر فەرزەن، مە لوتف و ئەو کەس هەروێش گیان کێشن، ببەخش و گۆنام وەرنە چارچێشن. دیدەم پەی دیای نامەحرەم تێزن، پامپەی گێڵای نەنگ دایم شەبخێزن، سینەم سارای جەنگ کینە ئاوێزن، سەر تا پای باڵام وە عوسیان بێزن، ئەسڵەن نامەی خاس نیکم نەوەندەن، سزای مەردم دام کەزابیم سەندەن، ڕاستی و حەقیقەت جەلای من بەندەن، وە زوبان سادق نەدڵ سەد فەندەن، دیواری باخچەی بەهەشتم کەندەن، دۆزەخم وە زۆر پەرێ وەم سەندەن، مەرقادری قەدیم شای پەس و پێشەن، ببەخش و گۆنام وەرنە چارچێشن.